من ئەو چالاکیانە زۆر بە باشی دەزانم بۆ ناوچەکەی کە ئەرکی هەموومانە پارێزگاری لەو نەمامانە بکەین کە دەڕوێنرێن و هەروەها ئەرکی سەرشانی هەموو لایەکمانە پارێزگاری لێ بکەین و بە سەوزی بمێنێتەوە وەکو شارەوانیش کەمتەرخەم نەبن لە ئاودانی ئەو دارانە، هەروەها لە ئاگرکەوتنەوەی هاوینان پێویستە هەموومان وشیار بین، ئاگەدار بین. وەڵا بەڕاستی سەوزکردنی شارەکە ئەرکی سەرشانی هەموومانە و پاراستنی شار لەسەر ئەرکی سەرشانی هەموومانە. شار ئەوە نییە ئەمە هەر بیچێنین، دەبێت پارێزگاری لێ بکەین، ئاوی بدەین، نەهێڵین خاستن. ئێستا لە وڵاتی ئێمە حیوان زۆر لەناو دەسرە وەسەتەکان دەسڕێتەوە، ئەنی دەبێت خەڵکیش وشیار بکرێتەوە ئەگەر ئەو ماڵاتە نەهێڵبێتە ناو دەسرە وەسەتەکان سیمای شار تێک دەدەن. بەڕاستی سیمای زۆر زۆر ناشیرین بووە، هەر دەسرە وەسەتێک تۆ دەچێ یان قازی تیان یان مانگای تێدایە. تۆ ئەو ئیشە دەکەیت بەس بەڕاستی پارێزگاری دوایی بۆ ناکرێت. بۆ نمونە ئێمە پار پێرار ئەوەمان شین کرد، بە ڕوومان چاندە بوو نار حاجیدا، لە دوای ئێمە مێردە لە مەڕی چۆنە. ئەنی ئەو ئیشانە تۆ دەیکەیت هیچ ئیسفادەی نییە ئەگەر پارێزگاری لێ نەکرێ و بە هاوکاری خەڵک و دەبێت زیاتر خەڵک هاوکار بێت بەڕاستی، چونکە حکومەت ناتوانێت هەر ماڵە و پۆلیسێکی بۆ دانێ، هەر مەشەرە و پۆلیسێکی بۆ دانێ تۆ ژینگە بپارێزە یان تۆ پاک و خاوێنی وڵاتەکەت بکات. بێ خۆت ئەرکی سەرشانی خۆتە هاوکار بی لەگەڵ حکومەت، هاوکاری حکومەت بکەی، پارێزگاری لە بکەی. سەبۆنی وەرە ئێرە سیمایەکی زۆر جوان بە شارەکەمان دەدا، لە فەرمانگەیەکی حکومی زانکۆیەکی مهم نزیکە، ئەوجا لە مابینی دوو سایدی شایستە لە دەورەی شارەکەیە. ئەگەر بێت و هاوکاری لێ نەکەین هەروە خۆیەتی، هیچ ئیسفادەی نابێتن. پێویستە لەسەر هەر کەسێک تاک تاک لەو شارەدا لەو وڵاتەدا هاوکار بێت، پارێزگاری لە ژینگە بکە، پارێزگاری لە وڵات بکە. تۆ وڵات وڵاتی خۆتە، تۆ نەیپارێزی باشە چێ بیپارێزێ؟ سەیری وڵاتان کە بۆچی ئاوان، هەرکەس سیستەم خۆی پارێزگاری وڵات خۆی دەکا، سیستەمی پاک و خاوێنیان ناهێڵن شت فڕێدەن. بەس ئیمە بۆ نمونە ئێستا سیارەیەک لێرەوە دێ دەبێ یەک هەڵباتە ناو ئەو سەوزایە، ئەوە کارێکی زۆر ناشیرینە. ینی هەتا ئەوە بێت ینی وڵات بە هیچ شێوەیەک پێش ناکەوێت، هەتا خەڵک بە خۆی وشیار نەبێت، پاک و خاوێن دەکات، وڵاتە پێش ناکەوێت بەڕاستی.